بەرنامەی هەستێرەکانی زانکۆ سەکۆیەکی ململانێی زانستییە کە هێزی زانست دەتوانێت هەر زانکۆیەک بگەێنێتە کۆتایی ململانێکان، هەر چوار قوتابیش نوێنەرایەتی زانکۆکەی خۆیان دەکەن و ئامانجیان بەرزکردنەوەی ناوی زانکۆکەیانە. لە بەرنامەی ڕابردوو هەردوو زانکۆی نێودەوڵەتی تیشک و زانکۆی هەولێری پزیشی بەریەککەوتن، زانکۆی هەولێری پزیشی وەک بەهێزترین زانکۆی نێو پێشبڕکێکە کە وەرزی یەکەم توانیان براوەی نازناوی ئەستێرەکانی زانکۆ بن، بە هەمان هێزەوە ئەمساڵ هاتنە سەر سەکۆی بەرنامە. زانکۆی هەولێری پزیشکی توانیان یەکەم کەتەگۆری پێشبڕکێکە بکەنەوە کە کەتەگۆری تەندروستی بوو، زۆر بە ئاسانی توانیان خاڵی تێدا بەدەست بهێنن. زانکۆی تیشکی نێودەوڵەتی هەمان کەتەگۆریان هەڵبژارد و بە هەمان شێوە خاڵیان بەدەستهێنا، بۆیە زانکۆی پزیشکی پلانەکەیان گۆڕی و ڕوویان لە کەتەگۆرییە ئەدەبییەکان کرد تاکو سەر لە زانکۆی تیشک بشێوێنن، پلانەکەشیان ئەنجامی هەبوو، بۆیە توانیان لە قۆناغی یەکەم بە پێش زانکۆی نێودەوڵەتیی تیشک بکەون. لە قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەکەسیی زانکۆی نێودەوڵەتیی تیشک هەوڵێکی زۆریان دا جیاوازییەکە کەم بکەنەوە و بە پێش زانکۆی هەولێری پزیشکی بکەون، بەڵام لێهاتوویی زانکۆی هەولێری پزیشکی ڕێگر بوو لە بەدیهێنانی ئەم خەونەیان و سەلماندیان هێشتا بێ ڕکابەرن و خۆیان گەیاندە قۆناغی پێش کۆتایی. ئێستاش ڕووبەڕووبوونەوەی سێیەم لە چارەکی پێش کۆتایی دەست پێدەکات. بەخێر بێن بۆ ئەستێرەکانی زانکۆ. خۆشەویستان زۆر خۆشحاڵم جارێکی تر بە دیداری ئێوەی ئازیز شادەبم. بەڕێزانم هاتینە قۆناغی سێهەم لە بەرنامەکەمان. قۆناغی سێیەم واتە قۆناغی چارەکی پێش کۆتا. لەم قۆناغە شەش زانکۆ بەشدارن، بەڵام تەنها سێ زانکۆ بلیتی پەرینەوە وەردەگرن بۆ قۆناغی پێش کۆتا. لە قۆناغی پێش کۆتا ئەو زانکۆی کە بە درێژایی ڕووبەڕووبوونەوەکان زۆرترین خاڵی بەدەستهێنابێ ڕاستەوخۆ دەچێتە final و نزیک دەبێتەوە لە خەڵاتە مەزنەکە ئەویش نازناوی ئەستێرەکانی زانکۆیە واتە خەڵاتی یەکەم کە بریتییە لە 20,000 دۆلار بۆ براوەی یەکەم کە هەر قوتابی 5,000 دۆلاری بەردەکەوێت و خەڵاتی دووەم 10,000 دۆلار کە هەر قوتابیەی 2500 دۆلاری بەردەکەوێت. بەڕێزانم یەکەم دوو زانکۆ کە بەر یەک دەکەون و نزیک دەبنەوە لە final بریتین لە زانکۆی سلێمانی. من ڕزگار ئیدریس، تەمەنم 21 ساڵە و خوێندکاری قۆناغی چوارەمی کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانیم. ئاواتم وایە لە داهاتووا بم بە دکتۆرێکی باڵا. من ناوم تابلۆ غەریبە، تەمەنم 18 ساڵە، خوێندکاری قۆناغی دووەمی کۆلێژی یاسام لە زانکۆی سلێمانی، هیوادارم لە داهاتووا ببم بە پارێزەرێکی سەرکەوتوو. من زانیار یاسین، تەمەنم 20 ساڵە، خوێندکارم لە قۆناغی سێیەمی کۆلێژی ئەندازیاری بەشی شارستانی لە زانکۆی سلێمانی، ئاواتەخوازم لە داهاتوودا لە بواری ئەندازیاریدا بگەمە ئاستێکی باڵا. من بەڵێن ئەبوبەکر، تەمەنم 19 ساڵە، خوێندکاری قۆناغی سێیەمم لە کۆلێژی ئەندازیاری زانکۆی سلێمانی، ئاواتەخوازم لە داهاتوودا ببمە مامۆستای زانکۆ. وەک ئەزانم قۆناغە قۆناغێکی بەهێزە و ڕکابەرێکی بەهێزە لە نێوان هەموو زانکۆکانە و هەم زانکۆی ئێمە هەم زانکۆی بەرامبەرش ئامادەکارێکی باشی کردووە و ئێمەش ئەو زانیارانی کە هەمانەوە و contact ی کە هەبووە لە بینمانە زیاترمان کردووە لە چاو بەرنامە یەکەم و دووەمە و هیوادارم سەرکەوین و پشت بەخوای بینەوە بۆ برنەواتوین. بۆ قۆناغی چارەکی پێش کۆتایی بە شێوەیەکی زۆر باش خۆمان ئامادە کردووە و زانیاریەکانمان زیاتر بووە و هیوادارم یاریەکی باش ئەنجام بدەین لەگەڵ زانکۆی بەرامبەر و هیوادارم سەرکەوتوو بین. ئێمە خوێندکارانی زانکۆی سلێمانی هەست بە هەستیاری و گرنگی ئەم قۆناغە ئەکەین، بۆیە لەو پێناوەیا زۆر بە باشی خۆمان ئامادە کردووە، بە جیاواز لە بەرنامەی یەکەم و دووەم کۆمەڵێ زانیاری زۆر باشترمان پێیەوە ئامانجمان بردنەوە ئینشاڵڵا ئەیبەینەوە. بۆ ئەم قۆناخە، قۆناخی سێیەمی ئەستێرەکانی زانکۆ، لەبەرئەوەی بەرنامەکە بەهێزترە و زانکۆی بەرامبەرمان بەهێزترن، تەبعەن ئەبێ پرسیارەکانیش قورستر بن، بە شێوەیەکی زۆر باشتر خۆمان ئامادە کردووە، سەرچاوەی زیاترمان خوێندۆتەوە، لە سایتەکان، لە ئینتەرنێت لەمانە زانیاریمان وەرگرتووە، لەگەڵ هاوڕێکانم زانیاریمان ئاڵوگۆڕ کردووە و بۆ بردنەوەش هاتووین، ئینشاڵڵا هەر ئەیبەینەوە و ئەچینە final. ئێستا لە ئەستێرەکانی زانکۆدا لە قۆناغی سێیەمدا و هیوادارم زانکۆی سلێمانی وەکو زانکۆیەکی پێشەنگ بێت لەم بەرنامەیە و ئەو چوار ئەستێرەی کە دانرابوون بۆ ئەم بەرنامەی ئەستێرەکانی زانکۆ ببن بە پێشەنگ بۆ زانکۆی سلێمانی و زانکۆی سلێمانی. پێش بخەن و هیوادارم لەم بەرنامەیەدا ئاستێکی جوان و ئاستێکی بەرزیان هەبێت و هیوای سەرکەوتنیان بۆ خوازم. هەروەها زانکۆی لوبنانی فەرەنسی. من هەڵۆ یاسین تەمەن 24 ساڵ قوتابی قۆناغی بەشی دووەمی کۆلێژی کارگێڕی و تەندروستی لە زانکۆی لوبنانی فەڕەنسی، ئاواتم وایە ببم بە بەڕێوبەرێکی سەرکەوتوو لە کەرتی تەندروستیدا. من مستەفا موحسین تەمەنم 25 ساڵە و قوتابی قۆناغی پێنجەمی بەشی یاسام لە زانکۆی لوبنانی فەڕەنسی، هیوادارم لە داهاتوو ببمە پارێزەرێکی سەرکەوتوو. من سلێمان ئەحمەد تەمەن 29 ساڵ قوتابیم لە قۆناغی چوارەمی زانکۆی لوبنانی فەڕەنسی، بەشی کارگێڕی کار، هیوا و ئاواتم ئەوەیە ببم بە marketer ێکی سەرکەوتوو. من ئارمان قەتران تەمەن 24 ساڵ قوتابی قۆناغی چوارەمی بەشی تەکنۆلۆژیای زانیاری لە کۆلێژی زانست و ئەندازیاری کۆمپیوتەر لە زانکۆی لوبنانی فەڕەنسی ئاواتم ئەوەیە کە لە داهاتوودا ببم بە programmer. بۆ قۆناغی چارەکی پێش کۆتایی ڕکابەرەکانمان بەهێزترن، پرسیارەکانیش حەتمەن گرانترن، بۆیە ئێمەش دەبێ بە بەهێزییەوە دەربکەوین و خۆمان باش ئامادە کردیە لەگەڵ هاوکاران، هیوام وایە ئەم قۆناغەش بە سەرکەوتوویی تێپەڕێنین. بۆ ئەم قۆناغە ئێمە وەکو قوتابیانی زانکۆی لوبنانی فەڕەنسی خۆمان باش ئامادە کردووە، هاوشێوەی قۆناغی یەکەم و دووەم زانیارییەکانمان لە نێوان خۆماندا دابەش کردووە. هیوام وایە بە پشتیوانی خوای گەورە ئەم قۆناغەش هاوشێوەی دوو قۆناغی پێشووتر سەرکەوتن بەدەست بێنین. لە قۆناغی چارەکی پێش کۆتایی بە تاکید پرسیارەکان قورسترن و ڕکابەرەکانیشمان بە باشی خۆیان ئامادە کردووە، ئێمەش لەو ماوەیەدا هەوڵماندا کە زانیاری کۆ بکەینەوە و خۆمان ئامادە کردووە لە بۆ ئەم قۆناغە، ئینشاڵڵا دەتوانین سەرکەوتن تۆمار بکەین. بێگومان ئەم قۆناغە زۆر جیاوازە لە قۆناغەکانی تر، لەبەرئەوەی رکابەرەکەمان بەهێزن و هەروا پرسیارەکانی زۆر سەخت دەبن، ئێمەش هەوڵمان داوە خۆمان بە باشترین شێوە ئامادە بکەین بۆ ئەوەی سەربکەوین و پشتیوان بە خوا دەتوانین سەرکەوتن بەدەست بێنین. خۆمان زۆر باش ئامادە کردووە بۆ چارەکی پێش کۆتایی، هەوڵ و کۆششێکی زۆر بەردەواممان هەبووە لەم ماوەیە، زۆر پێداچوونەوەی باشمان کردووە بە زانیارییەکان و وەکو سەرپەرشتیاری تیمەکە پێشبینیەکی زۆر بەهێزم هەیە کە بەرەو final دەچین. خۆشەویستان گەڕاینەوە لاتان دووبارە سڵاو و بەرنامەکە دەست پێ دەگا بە پرسیارێکی خێرا بۆ هەردوو زانکۆ. هەردوو زانکۆ ئامادەن؟ پرسیارەکە دەڵێت. لەسەدا چەندی مێشک لە ئاو پێکهاتووە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. 60%. 60%. سلێمان هەڵەیە وەڵامەکە وەڵامی ڕاست 78% ی مێشک لە ئاو پێکهاتووە بەو شێوەیە لەبەرئەوەی کە وەڵامەکەتان نەزانی ئێمە ئۆتۆماتیکی دەچینە زانکۆی بەرامبەر، زانکۆی سلێمانی، ئێستا مافی ئەوەتان هەیە ئێوە یەکەم category هەڵبژێرن. category بیرکاری. بیرکاری. بەڵێ. لە بیرکاری A یاخود B؟ A. A. ئەنجامی ئەم لێکدانە دەکاتە چەند؟ کەم سێ توان یەک لەسەر دوو کەم 12 توان یەک لەسەر دوو دەکاتە چەند؟ A شەش i B کەم شەش i C شەش D کەم شەش 30 چرکەتانێ. سالب ژێر ڕێگا ژمارەی خەیاڵیەکە سالب گەڕە سالب موجب شش i شش i. اكيد جنبي لەگەڵ i یعنی خەیاڵی. اكيد شمال ئەوایە زوو وەڵامێکمان بەنێ. وەڵامی A شش i. A شش i. زانیاریتان هەبوو؟ بەڵێ. چۆن گەیشتنە ئەو دەرەنجامە؟ دەی بەڵێ. تەمان شەشەکان نابێت لەبەرەوەی سالب لە ژێر ڕێگا ژماری خیاڵێ بێ و i لەگەڵا بێ و سالب کەڕە سالبیش موجب. باشە بابزانین شەش i وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە، وەڵامی ڕاست minus شەش یاخود کەم شەش. نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ تەندروستی. تەندروستی. A یاخود B؟ B. B. کام لەم کانزایانە وەکو هۆکاری radiocontrast لە وێنەگرتنی تیشکی سینیدا بەکاردێت؟ A سکاندیۆم B لیتیۆم C باریۆم D تیتانیۆم. 30 چرکەتانێ. تیتانیۆم لیسیۆم نییە باریۆم عادەتەن ڕەنگی جیاوازە و کانزاشە لێ بەڕای من وەڵامەکە C یە باریۆم باریۆم C باریۆم. C باریۆم. بۆچی باریۆمتان هەڵبژارد؟ وڵی باوەڕ ناکەم تیتانیۆم بی و لیسیۆمیش ئەگەر وەکو radiocontrast وەبزانم ژەهراویە ناتوان وەکو radiocontrast بەکاربێت دەمێتەوە سکاندیۆم و باریۆم باریۆم بەڵام شێوەی چەند ڕەنگێکی هەیە زیاد لە ڕەنگێک دەدا وا هەست دەکەین باریۆم بێ. باشە وابزانین هەستەکەتان ڕاستە باریۆم وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ؟ زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵتان بەدەستهێنا. ئێستا کۆی خاڵەکانتان 10 خاڵ. زانکۆی سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەندروستی. تەندروستی. تەنها A ماوە کەواتە A. هۆکاری نەخۆشی سکۆربۆت کەمبوونی کام لەم ڤیتامینانەیە؟ A ڤیتامین I B ڤیتامین B C ڤیتامین C D ڤیتامین D. 30 چرکەتانێ. وەڵامی C ڤیتامین C. C وەڵامی C و ڤیتامین C و سکۆربۆت ئەزانن چییە؟ ئینگلیزەکەی scurvy یە دەبێ بێ scurvy ینی بە ئینگلیزی بە و سکۆربۆتانە scurvy پێما بێ. scurvy؟ بەڵێ ینی کەمی ڤیتامین C ئەبێتەوەی scurvy پێما بێ ئەم شەش هەر لەو scurvy یە وەرگیراوە. باشە با بزانین وەڵامەکەتان ڕاستە ڤیتامین C وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ ڕزگار وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 10 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ تەکنەلۆژیا. تەکنەلۆژیا. A یاخود B؟ A. A. کام لەمانە بە باوکی کۆمپیوتەری مۆدێرن ناسراوە؟ A بیل گەیتس B مایکل فارادای C ئەلێکساندەر فلیمینگ D ئالان تورینگ. 30 چرکەتانێ. ئالان تورینگ دەزانێت تەماشا ئەلگۆریتمی ئالان تورینگ بوو کە وای کرد کۆمپیوتەر دروست بیت لە جەنگی جیهانی دووەم ئەوەی دروست کرد ئەمن دەرێم ئالان تورینگ. ئالان تورینگ هەر ئەو کەسەش بوو ئەوەی زۆر شیفرەکانی نازی شکاند. ئالان تورینگ. 10 چرکەتان ماوە؟ مایکل فارادی بیل گەیتس نییە؟ وەڵام؟ فلیمنگ جەو نییە. D ئالان تورینگ. D ئالان تورینگ. زانیاریتان نەبوو سلێمان؟ بیل گێتس و ئەلکساندەر تەبعەن فارادای هەو نییە، فارادای فیزیاناس بوو، ئەلکساندەر فلیمینگیش هەو نییە، بەڵام. ئالان تورین کەسێک بوو کە لە جەنگی جیهانی دووەم ئەو شفرەکانی نازیەکانی شکاند. دوای ئەوە ئەوە بووە ئەوە بنەمایەک بۆ دروستبوونی کۆمپیوتەر. Okay. فارادای chemist بووە و physicist لەو لە سەردەمێکی زۆر کۆن بووە 1800ەکان کۆنترە. ئەلکساندەر فلێمینگیشەوە هەر پەنسلینی دۆزیتەوە. The first antibiotic. بیل گەیتسیشەوە ساحب شەریکەی مایکرۆسۆفتە. بەڕێوبەرێکی باشە بیل گەیتس. یانی بەس ئالان تورینگ ئەمێنێتەوە. باشە وابزانین ئالان تورینگ وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ تەکنەلۆژیا. تەکنەلۆژیا. تەکنەلۆژیا تەنها B ماوە کەواتە B. یەک nibble یەکسانە بە چەند bit؟ A چوار bit B هەشت bit C 12 bit D 16 bit 30 چرکەتان ماوە. سۆرەکەم هەشت بوو. دە چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ دوانزە وەڵامی C. C 12 bit. Nibble دەزانن چییە؟ یەکەی پێوانەیە. ئەگەر نەزان nibble یەکەی پێوانەیە بۆچی دوازدەتان هەڵبژارد؟ نەمان بی نەم بیستوە. نەتان بیستوە نەتان خوێنوە؟ نەشمان خوێنە ناوە ناوە شتی ترمان خوێنەوەی تر. باشە با بزانین 12 bit وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست چوار چوار bit وەڵامە ڕاستەکەیە هەر bit ێکیش 0 0.0.4 کیلۆبایتە نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. A یاخود B؟ B. B. لە وەرزشی دارتدا کام لەم ژمارانە لە سەرەوەیە؟ A ژمارە 50 B ژمارە 12 C ژمارە 20 D ژمارە 25 30 چرکەتانەیە. ئەوە ناوەندە. کەوات زەوی یەکەک بی لە هەموان کەمتر بی یانی نا نا شەرت نییە شەرت نییە ئەو کەمتر دەبتەوە چی چەند لەسەرەوە بی کەمتر دەبتەوە کەم دەبتەوە کەمتر دەبتەوە غێر بەس بیستە 12 دە چرکەتان ماوە بیستە بەڕای من بیستە گوش وەڵام C 20 C 20 ئێستا C باش بوو ژمارە C تیانە بوو C 20 20 C ها دارت وەرزشی دارت دەزان کامەیە؟ ئەوەی کە تیرەکە ئاویژی ئەوە بینیوتانە board ەکەی ژمارە 20 لەسەری سەرەوەێ ژمارە پێ ناوەندە کونەکەی ناوەندەیە جا چەند بەرەو سەر و خوارە بڕوە کەمتر دەبتەوە سیە یا بیستەوەی سەرێ سەرێ. قسە 20 اتفاقمان کرد. بڵێ سی هەر تیا نییە. سی تیا نییە هیچەوە سیەکە قسە 20 زیاتر. باشە با بزانین ژمارە 20 وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان سی خاڵ. زانکۆی سلێمانی چ کاتەگۆریەک هەڵدەبژێرن؟ زانست. زانست. A و B هەیە. B. B. کام لەم تەنۆلکانەی خوارەوە بۆ بەشی بچووکتر لە خۆی دابەش ناکرێت؟ A پرۆتۆن B نیوترۆن C ئەلکترۆن D B and C. سی چرکەتانەیە. پرۆتۆن کە ناوک شێوێتە پرۆتۆنە. دە چرکەتان ماوە وەڵام وەڵامی C ئەلیکترۆن. C ئەلکترۆن بۆچی ئەلکترۆنتان هەڵبژارد؟ لەبەرەی پرۆتۆن نیوترۆن لە ناوکان. و ناوکیش لە کاتی تەقینەوە ناوکی ئەوانە ناوکە دابەشەیە بۆ ناوکی تر تەقینەوەکە تر گەورەترە بێ بەس ئەلکترۆن لە دەرەوەی ناوکە ئەکرێ هەر ئەو بێ کە دابەش نابێ بۆ خۆی بچووکتر. باشە بەڵێن بابزانین وەڵامەکەتان ڕاستە؟ ئەلکترۆن وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی سلێمانی وەڵامەکەتان ڕاستە و دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 20 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ کاتەگۆرییەک هەڵدەبژێرن؟ زانست. زانست. لە زانست تەنها A ماوە کەواتە A. کام لەم جۆرە شووشانە لە جامی گولە نەبڕدا بەکاردێت؟ A soda glass B Pyrex C Jena D reinforce سی چرکەتانەیە. D D reinforce. D reinforce بۆچی D تان هەڵبژارد؟ وەڵایی من مەعلوماتم هەبوو لەسەر جۆری شوشەکان جا دەمزانی reinforced reinforced glass لە بۆ جامی گولە نەبڕدا بەکاربێت Pyrex glass ئەو شوشەیە Jena بۆچی بەکاردێ؟ Jena خە نازم بە ئینگلیزەکەی چیە بزەبت Jena. Jena glass. نازم بزەبت ئەوکەم ناتە پێشتا بەس Pyrex glass دەزانم لە بۆ ئەوەی گەرمی بەکاردێ. بۆ مایکرۆوەیڤ و ئەوانە. ئا لە بۆ گەرمی ئەو شتانە بەکاردێ. soda glass یش لە بۆ بزانم کارلێکە کیمیایەکان زیاتر بەکاردێ بەسم تەکیدم reinforced glass لە بۆ گولە نەبڕ بەکاردێ. Jena glass بۆ هی تاقیگەکان بەکارێنا کەم مۆڵەی تاقیگەکان. باشە با بزانین reinforce وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە؟ زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی سلێمانی چ کەتەگۆرییەک هەڵدەبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. بەڵێ. A یاخود B؟ B. B. کام لەم وڵاتانە سنووری لەگەڵ فەرەنسادا نییە؟ A ئیسپانیا B ئەڵمانیا C ئیتالیا. D هۆڵەندا. 30 چرکەتان هەیە. مامۆستا ئیتالیا لە کوێ؟ هیچ نوع. فەڕەنسا نزیک بەریتانیا تەئکید ئیسپانیا و ئەڵمانیا ئەڵمانیا و ئیسپانیا نییە. کامیان هەڵبژێرێت؟ ئیتالیا. 10 چرکەتان ماوە. C. ئیتالیا C. وەڵام؟ وەڵامی C ئیتالیا. C ئیتالیا. باشە بۆ ئیتالیاتان هەڵبژارد ئەوە نەخشەکەتان لەبەر چاوە؟ تقریبا لەبەر تا ڕادێ. ئەڵمانیا سنووری هەیە لەگەڵ فەرەنسا؟ بەڵێ. ئیسپانیاش بە شاخی ئیسپانیاش بە پێکیانەوە شاخی. بەستێتەوە. ئیسپانیاش لە بەشی ڕاستی. شاخی پیرینیز ئەی هۆڵەندا لە کوێیە؟ هۆڵەندا ئەبێ لە سەر و فەرەنساوە بێ. سەر و فەرەنساوە بێ؟ باشە لە نێوان فەرەنسا و هۆڵەندا هیچ وڵاتی تر نییە؟ ئەڵمانیایەک، بەلجیکایەک، شتێک یەکسەر سنووری هەیە بۆ نمونە ئەڵمانیا، بەلجیکا ها؟ باشە با بزانین ئیتالیا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست هۆڵەندا کە لە نێوان هۆڵەندا و فەرەنسا بەلجیکاش هەیە و ئەڵمانیاش هەیە و ئیسپانیا و ئەڵمانیا و ئیتالیا سنووریان هەیە لەگەڵ فەرەنسا نەتانتوانی ئەو دەخاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی چ category یەک هەڵدەبژێرن؟ جوگرافیا. جوگرافیا. لە جوگرافیا تەنها A ماوە کەواتە A. بەرزترین سۆلاف لە جیهاندا کامەیە؟ A جۆکفاڵ B ڕیبۆن C ئانجڵ D گاڤاراین. 30 چرکەتان هەیە. ئەنجل C ئەنجل. C ئەنجل. هۆکارەکەی ئەوەیە من پێشتر لە کتێبێکم خوێندبووەوە کە بەرزتر ئەگەر هەڵە نەبم لەوێ نووسرا بۆ ئەنجێل بەرزترین سۆلافە. لە کوێیە ئەو سۆلافە؟ نازانم. لە کتێبێکی زانیاری گشتی. ئەنجێل وەبزانم لە ڤەنزوێلا غەڵەت نەبم. سوری ئەمریکا ئەمریکای باشوور. لە ئەمریکای باشوور. ئەمریکای باشوور. لە ڤەنزوێلا وەبزانم بەس ئەوانەی دیکە نازانم. باشە. ئەی گەورەترین کامەیە نازانم؟ گەورەترین؟ نیاگارا نییە؟ لەوانەیە ئەو بێ. منی زۆر دڵنیا نیم. بەس ئەمیان باسی بەرزی ئەکەن کە لە چیاوە بچێتە خوارێ. باشە با بزانین ئەنجڵ وەڵامە ڕاستەکەیە یاخود وەڵامێکی هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی سۆلافی ئانجڵ لە فەنزوێلایە و بەرزترین سۆلافە لە جیهاندا. وەڵامەکەتان ڕاستە و 10 خاڵی ترتان بەدەستهێنا. کۆی خاڵەکانتان 50 خاڵ. زانکۆی سلێمانی چ category یەک هەڵدەبژێرن؟ ئەدەبیات. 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 بەڵێ. A یاخود B؟ A. A. چیرۆکی شازادە چکۆلە، بەرهەمی ئەنتوان دۆ ئاگزۆپیری، نووسەری فەرەنسی، سەر بە چ ژانرێکی ئەدەبییە؟ A ترسناک. B فانتازیا. C مێژوویی. D دڵداری. 30 چرکەتانە. فانتازیا خەیاڵیە. شازادەش کوا ترسناکە. فانتازیا هەڵبژێرین. مێژووی خودای. فانتازیا. زانیاریم نییە. فانتازیا. بەتڵە. فانتازیا. وەڵامی B فانتازیا. B فانتازیا. بۆچی فانتازیاتان هەڵبژارد؟ زانیاریتان نەبوو؟ زانیاری وانە نەوەڵا بەس لە ناوەکەیەوە ترەرا بووە. یعنی لە ناوی چیرۆکەکەوە؟ ئەی بۆ ناکرێت دڵداری بێ؟ نابێ؟ بۆ نابێ بەرە. شازادەیەکی چکۆلە دڵداری ناکە. ئەی بۆ ترسناک نەبێ؟ دێوێ بێ بیخوا مەسەلەن. باشە با بزانین فانتازیا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی سلێمانی وەڵامەکەتان ڕاستە و دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 30 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ کاتەگۆرییەک هەڵدەبژێرن؟ وەرزش. وەرزش. لە وەرزش تەنها A ماوە کەواتە A. کام لەمانەی خوارەوە دامەزرێنەری وەرزشی باسکتبۆڵە؟ A. ئەبنەر دۆبڵدەی B. وۆڵتەر کامپ C. جۆن جاکسن D. جەیمس نایسمیس 30 چرکەتانەیە. D D جەیمس ناسمیث. D جەیمس نایسمیث وابزانم وا خوێندێتەوە. جەیمس ناسمیث. دڵنیان؟ بەڵێ زۆر دڵنیام چونکە ئەبنەر وا بڵدەی وەبزانم بەیسبۆڵی دانا بەڵام معلوماتم نەسەر ئەو دووەکەیت کە نییە وڵتەر کامپ و جون بەیسبۆڵ ڕاستە ئێ ئەوانی تر؟ وڵتەر کامپ و جون جاکۆس زۆر معلوماتم لەوانەیە ئەو بزانم یەکە چەند ئێ ڕەگبیە بەڵام زۆر دڵنیانین کامیان هەوە. تێنسێکیش دیایە تێنس تێنسێکی تایە وڵتەر کامپ. وڵتەر کامپەکەی. وڵتەر کامپ. وڵتەر کامپی بەریتانی. بەڵام باسکتبۆڵ جێمس ناوێکە. باشە خۆی جۆن جاکۆس ئەوان تێنسە. باشە با بزانین جەیمس نایسمیت وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 60 خاڵ. زانکۆی سلێمانی چ کەتەگۆریەک هەڵدەبژێرن؟ هونەر. هونەر. A یاخود B؟ B. B. ئەو بۆ دایمە B هەڵەبژێرن ئاسانترە. ترۆبادۆرەکان چ کەسانێک بوون؟ A مۆسیقازانی فەرەنسی ئاوازی ئاینیان دادەنا. B مۆسیقازانی فەرەنسی ئاوازی خۆشەویستیان دادەنا. C مۆسیقازانە کۆنەکانی یۆنان. D مۆسیقازانە کۆنەکانی میسری. 30 چرکەتان هەیە. ترۆ بۆ ترۆبادۆرەکان. دە چرکەتان ماوە. وەڵامی B. B مۆسیقازانی فەرەنسی ئاوازی خۆشویستیان دادەنا. ترۆبادۆرەکانتان بیستووە؟ ئێستا بیستمە. بابزانین ترۆبادۆرەکان ئایا ئەو مۆسیقازانانە بوون کە ئاوازی خۆشەویستیان دادەنا؟ بزانین وەڵامەکەتان ڕاستە یاخود هەڵەیە. زۆر ڕاستە ترۆبادۆرەکان مۆسیقازانی فەرەنسی بوون ئاوازیان دادەنا لە سەدەکانی ناوڕاست بۆ خۆشەویستی لە ساڵانی 1100 بۆ 1300. و زانکۆی سلێمانی ئێوەش 10 خاڵی ترتان بەدەستهێنا و کۆی خاڵەکانتان 40 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی چ کاتەگۆرییەک هەڵدەبژێرن؟ ئەدەبیات. ئەدەبیات. لە ئەدەبیات تەنها B ماوە کەواتە B. چیرۆکی تەنیا هاتبووم تەلەفۆنێک بکەم بەرهەمی کام نووسەرە؟ A. مارک تواین B. جۆناثان ڕاندڵ C. گابریێل گارسیا مارکێز D. جۆن گریشام 30 چرکەتان هەیە. تواین ئەو نییە. تواین زیاتر ئەوەیە. گابریێل گارسیا مارکێز. ڕۆمانێکی هەیە گابریێل گارسیا زۆر بەوی دەچی. جۆن گریشام. ئەوە ڕۆمانە چیە درێ سڵاوەکەم ببیرە بە کۆنۆڵێ. بالضبط. حەز دەکەم 10 چرکەتان ماوە. زوو وەڵام. C گابریێل گارسیا مارکێز. C گابریێل گارسیا مارکێز. سلێمان تۆ سەرت لەو شتانە ئەخورێ بۆچی گابریێل گارسیا مارکێزت هەڵبژارد؟ ڕاستەکەی ئەو کتێبە یەکەم جارە گوێبیستی بم بەڵام ڕۆمانێکی کتێبە بەناوبانگەکەی گابریێل کامەیە خۆی؟ 100 ساڵ تەنیایی. 100 ساڵ تەنیایی ڕۆمانی 100 ساڵ تەنیایی لە کوێ لە دایک بووە زانی؟ بەڵێ کۆلۆمبیا. کۆلۆمبیا. بەڵێ. تەواوە. خەڵاتی نۆبلیشی بردەوە. ئەی لە کوێ مردووە؟ 1982 خەڵاتی نۆبلی بردەوە. بەڵێ لە کوێ مردووە؟ نازانی؟ نا خۆی نازانم. مەکسیک. ئا مەکسیک. لە ئەلبەت لەوە دڵنیام بەڵام ئەم ڕۆمانەم بەراورد کرد بە ڕۆمانێکی تر وەکو title وەکو topic. title ەکەی لەوە ئەچێ ها؟ تەنیا هاتبووم تەلەفۆنێک بکەم. نازانم ڕاست یاخود هەڵە ئەوە. باشە با بزانین گابریێل گارسیا مارکێز وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە 10 خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 70 خاڵ. زانکۆی سلێمانی چ کەتەگۆرییەک هەڵدەبژێرن؟ بیرکاری. بیرکاری. لە بیرکاری تەنها B ماوە کەواتە B. ئەگەر دوو ڕاستەهێڵ ئەستوون بن لەسەر یەک، ئەوا کام لەمانە دەربارەی لاریەکانیان ڕاستە؟ A. M یەک یەکسانە بە M دوو. B. M یەک کەڕەت M دوو یەکسانە بە کەم یەک. C. M یەک لەسەر یاخود M یەک دابەش M دوو یەکسانە بە کەم یەک. D M یەک کەم M دوو یەکسانە بە یەک. 30 چرکەتان ماوە. ئەوەی C دەبێ. یەکەم بۆ ستونە یەکەم بۆ تەریبە ئەی C ش بۆ ئەستونە. لاریەک لە هێڵێک لاریەکەی دوو بێ ئەستونەکەی ناقزێک لەسەر دووە سەر دووشیان دابەش یەک بێ. 10 چرکەتان ماوە. وەڵامی C. C. M یەک لەسەر M دوو یەکسانە بە یەک. M یەک لەسەر M دوو یەکسانە بە کەم یەک. ئەناقسێک. تەواوە؟ کاتەکەتان 30 چرکەتان هەبوو فریا کەوتن وابزانم فریا کەوتن ها؟ خەریک بوون لێرە من. چۆن ئەم وەڵامەتان هەڵبژارد؟ لێرە دوو لاری نووسی ئەگەر ڕاستیڵی لارەکەی دوو بێ ئەستونەکەی ناقزێک لەسەر دووە دابەشی کیانەکەی ئەکاتە ناقزێک. باشە بەڵێن بەڵێن با بزانین وەڵامەکەتان ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست M یەک کەڕەت M دوو یەکسانە بە کەم یەک نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێن. زانکۆی لوبنانی فەرەنسی لەو کەتەگۆریانەی کە ماون مێژوو و هونەر کامیان هەڵەبژێرن؟ هونەر. لە هونەر تەنها A ماوە کەواتە A. زاراوەی modulation لە هونەری میوزیکدا بە چ واتایەکە؟ A وەستان. B پەیژەگۆڕکێ. C هەماهەنگی. D بەردەوامی. 30 چرکەتان هەیە. Modulation یعنی گۆڕانکاری بەسەردا دێ بالضبط B. B. هەڵبژاردەی B. پەیژە گۆڕکێ. B پەیژە گۆڕکێ. مستەفا بۆچی پەیژە گۆڕکێتان هەڵبژارد؟ Modulation زیاتر بە مانای ئەوە دێ کە گۆڕانکاری و شت بەسەردا دێ. ئێ. جا ئەوەش پەیژە گۆڕکێی گۆڕانکاری بە پەیژەکاندا دێ. یانی modulation لە هەموو شتێکا گۆڕانکاریە؟ لە یا تەنها لە ئەو زاراوەیە بۆ میوزیک بەکاردێ؟ نییە بەسەروی. باشە یعنی چۆن پەیژە گۆڕکێ بۆمان شەرحکەن ئیتر ئەوەندە زانیاریمان نەبوو ئیشاڵڵا ڕاست دەردەچێت. ڕاستیەکە ئەوە خۆ شانس. ئەگەر لە لە بەرنامەکانی موزیک تا هەیە لە setting ی دەتوانی modulation بگۆڕی جازە بلوزە یان هەر شتێکی دی دەتوانی بگۆڕی ئەوجا دەنگەکەی دێتە گۆڕین. بەڵێ باشە با بزانین پەیژە گۆڕکێ وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی وەڵامەکەتان ڕاستە دە خاڵی ترتان بەدەستهێنا کۆی خاڵەکانتان 80 خاڵ. زانکۆی سلێمانی تەنها یەک category ماوە ئەویش مێژوو. بەڵام لە مێژوو A و B هەیە کامیان هەڵەبژێرن؟ A. A. بەڵێ. ئەمجارە ئەمجارە لە A. ئەخیرا چوو لە A. کام پاشای فەرەنسا لە ساڵی 1793 لە ماوەی شۆڕشدا بە guillotine سەری پەڕێندرا؟ واتە مەقسەڵە. A چارلزی چوارەم. B لویسی شازدەهەم. C هێنری چوارەم. D لویسی سێزدەهەم. 30 چرکەتان هەیە. ئەمانە لە چ کاتێکا لە حوکم بوون کەس نەزانی؟ نا. هێنری چواردەم چوار. چوارەم. معلوماتم نییە نازانم. منیش نازانم. وەڵامی C. هێنری چوارەم. هێنری چوارەم. زانیاریتان نەبوو؟ وەڵی کەم زۆر کەم. کەم. لویسەکان نەبوو لوی کە ئێمە پێڵێن لویس و خۆی فەرەنسەکان پێڵێن لوی. نازانم. معلوماتمان لە مێژوو هەر هیچ. باشە ئەو ئەو جیازە ئەزان چیە guillotine مەقسەڵە سەرش عەرەبیە کوردیەکەی وڵای بە کوردی نازانم من نەمان بوو ئەو شتە زۆر تۆقێنەرە پارچە ئاسنێکی ئەوە لارە بەرێنە و سەری پەڕ ئینسانەکە خەنە مەلیە خەنە ناوی و لە بەریێنە خوارەوە ئاکسە ملەکە پەڕێن خۆیان لامان نەی زۆر ترسناکە. ئەو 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 شتەیە guillotine باشە با بزانین هێنری چوارەم وەڵامێکی ڕاستە یاخود هەڵێ. زانکۆی سلێمانی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست لوی شازدەهەم یاخود لویسی شازدەهەم نەتانتوانی ئەو دە خاڵە بەدەست بێنن. زانکۆی لوبنانی فەرەنسی تەنها category کە ماوە مێژوو کەواتە مێژوو و تەنهاش B ماوە کەواتە مێژوو B. لە شەڕی واندیواشدا لەشکری بەریتانیا کام لەم وڵاتانەی شکست پێهێنا؟ A ئەڵمانیا. B فەرەنسا. C پۆرتوگال. D ڕووسیا. 30 چرکەتانێ. ڕووسیا نییە. ڕووسیا نییە. کەواتە زانی ئەڵمانیا بەس ئەگەری هەیە و ئەڵمانیان دانەوێ بۆ ئێمە غەڵەت بچین. احتمالی هەیە. ئەوە نەبێ دانکی لە دروست کرا. فیلمێکی دروست کرا دانکیرک. 10 چرکەتان ماوە زوو وەڵامێکم بەنێ. A ئەڵمانیا. A ئەڵمانیا. زانیاریتان هەبوو هەڵۆ؟ وەڵی ڕاستی من شەڕەکانی بەڕیتانیام ئەوە کردیەوە خوێندوتەوە متاڵعام کردێ بەڵام بەڕاستی لە شەڕی واندوەشم بەرچاو نەکەتیە ئەگە نازم کاک سلێمان معلوماتی هەبی. سلێمان تۆ؟ کاک سلێمان. من گەڕامەوە فیل نازانم ئەو فیلمێک هەبوو دانکیر کە کریستۆفەر نۆڵان دروستی کرد هەو وە نازانم هەو ئەمە هەمان شەڕە یا شەڕێکی ترە. باشە وابزانین ئەڵمانیا وەڵامێکی ڕاستە یاخود هەڵەیە. زانکۆی لوبنانی فەرەنسی بەداخەوە وەڵامەکەتان هەڵەیە وەڵامی ڕاست فەرەنسا. نەتانتوانی ئەو 10 خاڵە بەدەست بێن کە کۆتا 10 خاڵ بوو لەم قۆناغە. بەڕێزان و خۆشەویستان قۆناغی یەکەمی بەرنامەکەمان کۆتایی هات. قۆناغێکی تر ماوە، قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەکەسی. پێش ئەوەی بچینە سەر ئەو قۆناغە، ئەمەوێ خاڵەکانتان بەبیر بێنمەوە کە لە نێوان زانکۆی لوبنانی فەرەنسی و زانکۆی سلێمانیدا هەیە. زانکۆی سلێمانی 40 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی 80 خاڵ. بەڵام لە قۆناغی داهاتوو دەکرێت ئەو خاڵانە گۆڕانکاری بەسەردا بێت. یەکێ لەو category انەی هەڵمان بژارد category تەکنۆلۆژیا بوو کە پرسیارەکەمان ئەیوت یەکەی nibble دەکاتە چەند bit و ئێمە بە ئیتفاق لە بینی خۆمانە زانیاری وامان نەبوو بەڵام بە ئیتفاق دوانزەمان هەڵبژارد بەداخ وەڵامەکە چوار بوو وەڵامەکە ئێمە غەڵەت بوو. یەکێ لە category ەکان کە هەڵمان بژارد category جوگرافیا بوو پرسیارێکی کە ئاڕاستەمان کراوە بووی کام لەم وڵاتانە سنووری لەگە وڵاتی فەڕەنسادا نییە ئێمە دڵنیا بووین لەوەی کە ئیسپانیا و ئەڵمانیا سنووری هەیە بەڵام گومانێکمان لە بینی هۆڵندا و ئیتاڵیا هەبوو بەڵام دوجار بە گفتوگۆ لە بینی خۆمان ئیتاڵیامان هەڵبژارد بەڵام بەداخەوە وەڵامە ڕاستەکەەوە نەبوو هۆڵندا وەڵامە ڕاستەکە بوو. ئەم جارەش category بیرکاریمان هەڵبژارد بە حوکمی ئەوەی لە جارانی پێشوو لە بەرنامەکانی پێشووە بە هەمان شێوە بیرکاریمان هەڵبژارد و ئاستمان باش بوو تیایە. پرسیارەکەی ئەم جارەمان ئەوێت ئەنجامی لێکدانی ئەم دوو ژمارە ئەکاتە چەند و بە تەوافق لە بەینی خۆمانە کە حەلمان کرد six i ە کرد بەس بەداخەوە وەڵامەکەمان هەڵە بوو minus six بوو وەڵامی ڕاست. category زانستمان هەڵبژارد و پرسیارەکەمان ئەوە بوو کە کام لەم تەنۆلکانەی خوارەوە بۆ بەشی بچووکتر لە خۆی دابەش ناکرێ و ئێمە ئەلکترۆنمان هەڵبژارد و وەڵامەکەشمان ڕاست بوو. category وەرزشمان هەڵبژارد بۆ دووەم جار، پرسیارەکەش ئەوە بوو لە یاری دارتدا کام ژمارە دەکەوتە لای سەرەوە، بە خۆشحاڵیەوە توانیمان وەڵامە ڕاستەکە هەڵبژێرین کە ژمارە 20 بوو لە لای سەرەوە و توانیمان ئەم 10 خاڵە بەدەست بێنین. ئێمە category ئەدەبیاتمان هەڵبژارد، پرسیارەکە ئەوە بوو کە ئایا چیڕۆکی نووسەری چیڕۆکی تەنیا هاتووم تەلەفۆنێک بکەم کێیە؟ خوشبەختانە توانیومان وەڵامە ڕاستەکە هەڵبژێرین کە ئەویش گابریل گارسیا مارکسە. لە category هونەردا پرسیارێک هاتبووەوە کە modulation لە موسیقیدا بە چ واتایەک دێت کە ئەویش پەیجەگۆڕکێ بوو بە خۆشحاڵیەوە وەڵامەکە ڕاست بوو. لە category زانست پرسیارێکمان بۆ هاتووە کە کام لەم جۆرە شووشانە لە جامی گوللەنەبڕدا بەکاردێ؟ خۆشبەختانە من زانیاریم هەبوو لە جۆری شووشەکان و توانیم وەڵامی ڕاست هەڵبژێرم کە جۆری شوشەی reinforced بوو. خۆشەویستان دووبارە سڵاو گەڕاینەوە لاتان هاتینە کۆتا قۆناغ قۆناغی ڕووبەڕووبوونەوەی تاکەکەسی لە نێوان هەردوو زانکۆی لوبنانی فەرەنسی و زانکۆی سلێمانی پێشەوەی دەست پێ بکەین ئەمەوێ خاڵەکانتان بۆ بخوێنمەوە. زانکۆی سلێمانی 40 خاڵ. زانکۆی لوبنانی فەرەنسی 80 خاڵ. بەڵام دەزانن کە ئەم خاڵانە دەکرێت لەم قۆناغەدا گۆڕانکاری بەسەرا بێت لەبەرەوەی کە هەردوو قوتابیەک یەن بۆ لای من. پێنج پرسیاریان لێ دەکرێ هەر پرسیاری پێنج خاڵی لەسرە. ئامادەن؟ لە زانکۆی لوبنانی فەرەنسی مستەفا. مستەفا بەخێربێی. لە زانکۆی سلێمانی ڕزگار. ڕزگار تۆش بەخێربێی. با پرسیارەکە تەواوکەم ئینجا دەست بێن بۆ تۆن باشە؟ پرسیار یەکەم بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. ئەو بەشەی زانستی بایۆلۆجی کە لێکۆڵینەوە لە خانەکانی لەش دەکات چی پێ دەگوترێت؟ زانکۆی سلێمانی. سایتۆلۆجی. سایتۆلۆجی. زۆر ڕاستە ڕزگار توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. دووهەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. کەللەی سەری مرۆڤ لە چەند ئێسک پێک هاتووە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. 12. 12. هەڵەیە زانکۆی سلێمانی. شەش. شەش. 11 یازدەش نییە ڕزگار کە ئاوا دەکرد ئەو ژمارد. ئەمە بەس ئەمانی سەرەوە وانی دیپەکان. لە دواوەش یەک دنیا ئەسکی تیا هەمووی join بووە و شت بووە. وەڵامە ڕاستەکە 22 ئێسک. وانە مستەفا 22 ئێسک. دەتانتوانێت پێنج خاڵە بەدەست بێنن. سێیەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت مارکۆ پۆلۆ خەڵکی کام شاری زانکۆی سلێمانی؟ کام شاری ئیتاڵیا؟ پیزا؟ پیزا؟ هەڵەیە مارکۆ پۆلۆ خەڵکی کام شاری ئیتالیا بوو مستەفا زانی؟ مارکۆ پۆلۆ تۆرینۆ تۆرینۆ هەڵەیە وەڵامە ڕاستەکە ڤێنیسیا نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. ئەو ترشەی کە مێروولە بەکاری دێنێت بۆ پێوەدان کام ترشە؟ ئەو ترشەی کە مێروولە بەکاری دێنێت بۆ پێوەدان کام ترشە؟ زانکۆی سلێمانی. گۆگردیک. گۆگردیک. هەڵەیە مستەفا زانیاریت هەیە؟ نایتریک. نایتریک. هەڵەیە وەڵامە ڕاستەکە ترشی فۆرمیک CH2O2 نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن. پێنجەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت. کابینەی ئێستای حکومەتی هەرێم چەندەمین کابینەیە؟ زانکۆی لوبنانی فەرەنسی. زوو وەڵام. 13. 13. کابینەی نۆ نۆ نۆ. زۆر ڕاستە مستەفا کابینەی نۆیەم توانی پێنج خاڵ بەدەستبێنی بۆ زانکۆکە زۆر زۆر سوپاستانەکەم بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی لوبنانی فەرەنسی ئارمان. ئارمان بەخێربێی. لە زانکۆی سلێمانی تابلۆ. تابلە تابلۆ تۆش بەخێر بیت بە هەمان شێوە پێنج پرسیار بۆ ئێوە هەر پرسیاری پێنج خاڵی لەسرە. پرسیاری یەکەم دەڵێت کام جۆری ئاوێنە بۆ بینینی زۆرترین ڕووبەر بەکاردێت؟ کام جۆری ئاوێنە بۆ بینینی زۆرترین ڕووبەر بەکاردێت؟ کاتتان خەریکە نامێنێ. کەستان نەتانزانی وەڵامە ڕاستەکە ئاوێنەی قۆقز واتە convex کە زۆرترین ڕووبەر ئەبینیت. نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن. دووەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت نۆڤڵی ڕۆبنسن کرۆزۆ هی کام نووسەری ئینگلیزیە؟ نۆڤڵی ڕۆبنسن کرۆزۆ هی کام نووسەری ئینگلیزیە؟ ناوی نووسەرەکە. زانکۆی سلێمانی؟ دیکنز، چارلز دیکنز. چارلز دیکنز. تابلۆ هەڵەیە. ئارمان ئەزانی؟ ئارمان زانیاری نییە. وەڵامە ڕاستەکە دانیەل دڤو. نەتانتوانی ئەو پێنج خاڵە بەدەست بێنن. سێم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت ناوی زانای فیزیایی پاکستانی چییە کە توانی چەکی ئەتۆمی بۆ وڵاتەکەی بەرهەم بێنێت؟ ناوی زانای فیزیایی پاکستانی چییە کە توانی چەکی ئەتۆمی بۆ وڵاتەکەی بەرهەم بێنێت؟ کاتتان خەریکە نامێنێ. کاتان نەما وەڵامە ڕاستەکە عەبدولقەدیر خان. نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت پەرلەمانی کوردستان چەند ئەندامی هەیە؟ پەرلەمانی کوردستان چەند ئەندامی هەیە؟ زانکۆی لوبنانی فەرەنسی 54 هەڵەیە تابلۆزانی چەند؟ 92 ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە 111 ئەندام نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن پێنجەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت هونەری دروستکردنی وێنە و شێوە لەسەر دار چی پێدەگوترێت؟ هونەری دروستکردنی وێنە و شێوە لەسەر دار چی پێدەگوترێت؟ زانکۆی سلێمانی. هیمۆگلۆبین. چی؟ هیمۆگلۆبین. هیمۆگرۆف. گرۆف. یەک یەک شت بڵێ زوو. هیمۆگرۆفی. هیمۆگرۆفی. هەڵێ ئارمان زانیاری دێ؟ ئارمان زانیاری نییە. وەڵامە ڕاستەکە زایلۆگرافی یاخود زەغرەفە. زۆر سوپاستان ئەکەم ئەتوان بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی لوبنانی فەرەنسی هەڵۆ. هەڵۆ بەخێراتی. زۆر سپاس. لە زانکۆی سلێمانی زانیار. زانیار تۆش بەخێربێی. بە هەمان شێوە پێنج پرسیار بۆ ئێوە هەر پرسیارێک پێنج خاڵی لەسەرە. پرسیاری یەکەم دەڵێت ڕێژەی ئۆکسجین لە بەرگە هەوای زەویدا زانکۆی سلێمانی. ڕێژەی ئۆکسجین 27%. هەڵەیە ڕێژەی ئۆکسجین لە بەرگە هەوای زەویدا چەندە هەڵۆ؟ 21%. 21%. زۆر ڕاستە هەڵۆ توانیت پێنج خاڵ بەدەستبێنی بۆ زانکۆکەت. دووهەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت پزیشکەکان ئامێری ئۆفسالمۆسکۆپ بۆ زانکۆی لوبنانی فەرەنسی. لە بۆ چاو بۆ بینینی نەخۆشیەکانی چاو و بۆ شتەکانی چاو. بۆ زۆر ڕاستە. هەڵۆ زۆر ڕاستە بۆ پشکنینی چاو پزیشکەکان ئامێری ئۆفسالمۆسکۆپ بۆ چ مەبەستێک بەکاردێت پرسیارەکە ئاوا بوو. توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. سێیەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت لە کام جۆر ئاوێنەدا خێرایی جووڵەی وێنە دوو ئەوەندەی خێرایی تەنەکە خۆیەتی؟ زانکۆی لوبنانی فەرەنسی. قۆپاو، concave. Concave. Concave mirror. Concave mirror. هەڵۆ وەڵامەکەت هەڵەیە زانیار. لە کام جۆر ئاوێنەدا خێرایی جووڵەی وێنە دوو ئەوەندەی خێرایی تەنەکە خۆیەتی؟ شێوەی هێلکەی. هێلکەیی؟ هەڵەیە، وەڵامە ڕاستەکە ئاوێنەی تەخت. نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت کام حیزبی سیاسی کوردستان لە کۆتا هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان زانکۆی سلێمانی پارتی دیموکراتی کوردستان پارتی دیموکراتی کوردستان. چاوەڕێت نەکرد وەڵامەکەت هەڵەیە چاوەڕێت نەکرد پرسیارەکە تەواو بکەم. پرسیارەکە دەڵێت کام حیزبی سیاسی کوردستان لە کۆتا هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان دوانزە کورسی بەدەست هێنا؟ هەڵۆ ئەزانی؟ حزبی گۆڕان. حزبی گۆڕان. زۆر ڕاستە هەڵۆ بزوتنەوەی گۆڕان وەڵامە ڕاستەکەیە و توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. زانیار کەمێک پەلو کرد. پێنجەم پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت زانستی گەردوونناسی. کۆزمۆلۆجی. کۆزمۆلۆجی. هەڵۆ چۆن زانیت پرسیارەکە چی بووە بەڕای تۆ؟ زانستی گەردوونناسی ناوی چییە؟ وەڵای ئافەرم. زانستی گەردوونناسی بە زمانی ئینگلیزی چی پێ دەگوترێت؟ Cosmology. وەڵامەکەت زۆر ڕاستە و پێنج خاڵت بەدەستهێنا و زۆر سوپاسی هەردووکتانەکەم بتوان بچنەوە شوێنەکانی خۆتان. لە زانکۆی لوبنانی فەرەنسی سلێمان. سلێمان بەخێر بێیت. لە زانکۆی سلێمانی بەڵێن. بەڵێن تۆش بەخێر بێیت. پێش ئێوە هاوڕێکانتان هەڵۆ و زانیار هەردووکیان ریسکێکیان کرد زوو دەستیان نا بە button ە بەڵام ئیتر زانیار شانسەکەی کورتی هێنا وەڵامەکەی هەڵە بوو و شانسەکەی هەڵۆ باش بوو کە وەڵامەکەی زانی لەبەر ئێوە پەلە مەکەن با پرسیارەکە تەواو بکەن و ئینجا دەست بێن بۆ button ە. پرسیار یەکەم بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. پەیکەرتاشی بەناوبانگی خەڵکی شاری فلۆرانسی ئیتالی کێ بوو؟ مایکل ئەنجێلۆ. مایکل ئەنجیلۆ. زانکۆی سلێمان زۆر ڕاستە توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. دووەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت. ئەشکەوتی سەهۆڵان لە کام شاری ڕۆژهەڵاتی کوردستانە؟ زانکۆی سلێمانی. سنە. سنە. هەڵەیە. سلێمانەزانی؟ مەهاباد. مەهاباد. زۆر ڕاستە سلێمان ئەتزانی یا ئەوە تەسەورێک ڕاستیەکەی ڕۆژێک ئەوە background ێکم هەیە هاوڕێک باسی دەکرد کە لە مەهاباد ئەشکەوتێکی وا هەیە یەکسەر ئێستا وە بیرماتەوە. زۆر ڕاستە سلێمان وەڵامە ڕاستەکە مەهاباد توانیت پێنج خاڵ بەدەست بێنی بۆ زانکۆکەت. سێیەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت، کام مادە لە دەستووری عێراقی فیدرال باس لە سەرژمێریکردن لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم دەکات؟ زانکۆی لوبنانی فەرەنسی؟ 43. 43. سلێمان هەڵەیە، بەڵێ نەزانی؟ 143. 143. ئەویش هەڵەیە، وەڵامە ڕاستەکە مادەی 140. نەتانتوانی پێنج خاڵە بەدەست بێنن. چوارەم پرسیار بۆ ئێوە و پرسیارەکە دەڵێت یەکەمین ئیمپراتۆری ڕۆمانی کێ بوو؟ یەکەمین زانکۆی سلێمانی؟ ئەسکەندەری مەقدۆنی. ئەسکەندەری مەکەدۆنی. هەڵەیە بەڵێن. تێگلات. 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 تێگلاتیش هەڵەیە وەڵامە ڕاستەکە تاگۆستۆس نەتانتوانی و پێنج خاڵە بەدەست بێنن. پێنجەم پرسیار واتە کۆتا پرسیار بۆ ئێوە پرسیارەکە دەڵێت دوایین سوڵتانی عوسمانی کێ بوو؟ سوڵتان عەبدولحەمیدی دووەم. سوڵتان عەبدولحەمیدی دووەم. هەڵەیە زانکۆ سلێمانی بەڵێ نەزانی. سوڵتان ئەحمەد. سوڵتان ئەحمەد. ئەویش هەڵەیە وەڵامە ڕاستەکە سوڵتان محەممەدی شەشەم. زۆر سوپاسی هەردووکتان ئەکەم ئەتوانم بچنەوە شوێنەکانی خۆتان دەستان خۆش بێ. بەڕێزان و خۆشەویستان ململانەکەی نێوان زانکۆی لوبنانی فەرەنسی و زانکۆی سلێمانی کۆتایی هات ئەمەوێ خاڵەکانتان بۆ بخوێنمەوە زانکۆی سلێمانی 45 خاڵ زانکۆی لوبنانی فەرەنسی 115 خاڵ. بەداخەوە زانکۆی سلێمانی. بەجێمان دەهێڵێت. زۆر سوپاسی ئێوە ئەکەم کە بەشدار بوون لەگەڵمانە، ماندوو بوون، هەوڵی خۆتان دا، من دەستخۆشیتان لێ دەکەم. ئیشاڵا لە ژیانی ڕۆژانەتانا سەرکەوتووە بن، لە داهاتووە لە هەموو کارەکانتانا سەرکەوتووە بن، لە خوێندنا سەرکەوتووە بن. گرنگ ئەوەیە ئێوە بەشداریتان کرد، دەستان خۆش بێ. ئیشاڵا لە ساڵی داهاتووتان بینینەوە. دەستان خۆش بێ و چۆپڵەیە بۆ زانکۆی سلێمانی. زانکۆی لوبنانی فەرەنسی بە خاڵێکی زۆرەوە توانیتان ئەم قۆناغە تێپەڕێنن، بەڵام زانکۆی تر ماوە، ئەو زانکۆیانەی تریش هەوڵی خۆیان دەدەن خاڵ زۆر بەدەست بێنن و لەو لە کۆی یاریەکان لەم قۆناغا و کۆی یاریەکانی پێشووتریش ئەو زانکۆیانەی کە ماون سەردەکەون تەماشا دەکەین بزانین کام زانکۆی زۆرترین خاڵ بەدەست دێنێ ئەوە یەکسەر دەچێتە final ئینتیزارەکە لەوێ لە و بەر لەوانەیە ئێوە بن لەوانەیە زانکۆیشی تر بن. زانکۆی لوبنانی فەرەنسی دەستخۆشیتان لێ دەکەم و لە قۆناغی داهاتووە ئەتان بینینەوە. چاوپڵەیەکی زۆر قایم بۆ زانکۆی لوبنانی فەرەنسی. بەڕێزان و خۆشەویستان ئەم بەرنامەیە کۆتایی هات، بەڵام بەرنامەی تر ماوە لە ئەستێرەکانی زانکۆ. زۆر سوپاسی ئێوە دەکەم کە تا ئێستا لەگەڵمانا بوون. تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ. ئەم قۆناغ لە قۆناغەکانی تر سەختتر بوو، پرسیارەکانی زۆر قورستر بوو، ڕکابەرەکەشمان بەهێز بوو، بۆیە ئێمە لە سەرەتاوە زۆر بە باشی زۆر بە ئینێرجی هاتینە ناو بەرنامەکە و زۆر باش خۆمان ئامادە کرد بۆ ئەوەی بتوانین ڕووبەرووی ئەم سەختە ببینەوە و لە کۆتاییدا سوپاس بۆ خوا کە توانیمان سەرکەوتنێکی باش بەدەست بێنین بە point ێکی باش. بێگومان زۆر خۆشحاڵم بەوەی کە زانکۆکەمان توانیومان تا ئەم ئاستە بین و هەروەها من لێرەوە دەستخۆشی لە زانکۆی سلێمانی دەکەم بەڕاستی زانکۆیەکی ئاست بەرز بوون و توانیویان تام ئاستە بێن و هەروەها من دەستخۆشی لە leader ەکەمان مامۆستا هوشیار دەکەم کە بەڕاستی پاڵنەرێکی زۆر زۆر بەهێز بوو بۆ تیمەکەمان. زۆر خۆشحاڵم کە توانیمان سەرکەوتن بەدەست بێنین لەم قۆناغەدا. خۆ پرسیارەکان زۆر قورس بوون لە چاو قۆناغەکانی پێشووتر، بەڵام ئێمە بە باشی خۆمان ئامادە کردبوو، توانیمان لە ئاستێکی باش دەربکەوین، بە تایبەتی لە category یەکاندا خاڵی زۆرمان کۆ کردەوە. هیوام ئەوەیە کە بتوانین ناسناوی ئەستێرەکانی زانکۆ بەدەست بهێنین. لە کۆتاییدا هەستێکی زۆر زۆر خۆشم هەیە لەگەڵ هاوڕێکانم توانیمان سەرکەوتنێکی مەزن بەدەست بخەین لە بەرامبەر زانکۆی سلێمانیدا کە خۆی لە خۆیدا زانکۆی سلێمانی زانکۆیەکی گەورەیە و هیوادارین لە قۆناغەکانی داهاتوشدا بە ئاستێکی بەرزتر دەرکەین کە چونکە پرسیارەکان قورستر دەبن ئێمەش پێویستە خۆمان زیاتر ماندووتر بکەین بۆ ئەوەی لە قۆناغی کۆتایی و پێش کۆتاییشدا سەربکەوین. ئێمە لە قۆناغی یەکەم و دووەم سەرکەوتنمان بەدەستهێنا و خۆمان ئامادە کردبوو باش و بۆ ئەم بەرنامەیەش باش خۆمان ئامادە کردبوو، بەڵام بەخت یاوەرمان نەبوو نەمانتوانی لە قۆناغی سێیەما سەرکەوتن بەدەست بێنین و ئەستێرەکانی زانکۆ بەرنامەیەکی سەرکەوتووە و هیوادارم بەردەوام بێ ئەم بەرنامانە بۆ خزمەتی خوێندکاران و ئێمە وەکو خوێندکاران خۆمان زۆر ئیسفادەمان لێ کرد زۆر بەدوای سەرچاوە گەڕان زانیاری زۆرمان کۆکردەوە بەڵام بەداخەوە لە ئاخیرا بەخت یاوەرمان نەبوو نەمانتوانی سەرکەوین بۆ قۆناغی دواتر. بۆ ئەم بەرنامەیەش بە باشی خۆمان ئامادە کرد بەڵام بەداخەوە ئامانجێک کە هەمان بوو نەمانتوانی وەک خۆی بەدی بێنین بەڵام سوپاس بۆ خوا دڵخۆشین کە توانیمان لە بەرنامەیەکی ئەم شێوەیە بۆ بەرنامەی ئەستێرەکانی زانکۆ بەشداری بکەین و هەتاوەکو قۆناغێکی باش هاتین ئەستێرەکانی زانکۆ بۆ ئێمە ئەزمونێکی زۆر باش و توانیمان لە زۆر لایەنەوە برۆ بە خۆمان بێن و زانیاری باش بە خۆمان کۆ بکەینەوە هیوادارین ئەم بەرنامە بەرنامەی تری هاوشێوە بکرێت بۆ برەودان بە توانای خوێندکارانی زانکۆ و زیاتر گەشەکردنی خوێندکاران. ڕاستی هەستێکی ناخۆشە کە لە بەرنامەیەکی وا شکستمان هێنا و نەمانتوانی سەرکەوتن بەدەست بێنین، چونکە ئێمە ئامادەکارییەکی باشمان کردبوو و چاکی لاک بووین پێوەی، دوو بەرنامەمان بە سەرکەوتوویی تێپەڕانبوو، هاتینە قۆناغێکی بەرز و هاتینە پێشەوە، بەڵام بەداخەوە نەمانتوانی سەرکەوتن بەدەست بێنین. هەستێکی ناخۆش بوو کە نەمانتوانی سەرکەوین لەم قۆناغەدا، سەرەڕای ئەو هەموو هەوڵ و ماندووبوونەی کە دابوومان و ڕاستە لە دوو پڕۆگرامی پێشوودا سەرکەوتووین و بەڵام لەم پڕۆگرامەدا بەخت یاوەرمان نەبوو نەمانتوانی بگەینە قۆناغی کۆتایی و پڕۆگرامی ئەستێرەکانی زانکۆ سوودێکی زۆری هەبوو بۆ ئێمە کە توانیمان لە ڕێگەیەوە کۆمەڵە زانیاری بەدەست بێنین و هەروەها تەجروبەیەکی زۆر باش بوو بۆ ئێمە کە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە بە عەمەلی کارەکانی میدیامان بینی و بەڕاستی یەکەم جارمان بوو کە ئەمە ببینین. بێگومان هەستێکی ناخۆشم هەیە چونکە زانکۆی سلێمانی لە قۆناغی یەکەم ئەنجامێکی باشی هەبوو و هەمان شێوە لە قۆناغی دووەمیش ئەنجامێکی باشی هەبووە و لە قۆناغی سێم نەمانتوانی ئەو سەرکەوتنە بەدەست بێنین بەڵام گرنگ ئەوەیە کە ئێمە کۆڵ نەدەین و بەشداریمان لەم پڕۆگرامەیا کرد و بۆ ساڵی ئایندە بە شێوەیەکی جوان و پوختتر ڕێکتر خۆمان بۆ ئەم بەرنامە ئامادە بکەین.